ئێمە ڕۆژانە بەرکەوتنمان هەیە لەگەڵ کەسانی جیاوازدا، بێگومان هەر یەکێک لەو کەسانەی کە ئەیبینین کەسایەتییەکی جیاوازی هەیە و ئەم کەسایەتیانەش کە پێک یەت بێگومان ڕەفتار و بیرکردنەوە و هەستی جیاوازیان هەیە و ئەمەش لە کارلێکێکی با بڵێین فرە هۆکارەوە هەر لە بۆماوە، لە ژینگە، لە پەروەردەی خێزانەوە، لەمانەوە دروست ئەبێت و کەسایەتی دروست ئەکا. دواجار بوونی ئەم کەسایەتییە هەم کاریگەری لەسەر خودی ژیانی کەسەکە دروست ئەکا، هەم لەسەر بوونی لە کۆمەڵگادا و لەگەڵ کەسانی دەوروبەریدا، تەنانەت لەسەر لایەنی پیشەییش. بۆیە بنیادنانی کەسایەتییەکی بەهێز، کارکردن لەسەری و گرنگیدان بەو خاڵە بەهێزانەی کە هەر کەسێک هەیەتی و کارکردن تەنانەت لەسەر ئەو خاڵە نەرێنیانەش، ئەوا کاریگەرییەکی زۆری ئەبێ. وە مرۆڤ هەتا ئەو کاتەی کە ئەمێنێ لە ژیاندا ئەوا بێگومان گۆڕانکاری زۆری بەسەریە و پێویستە ئاست و تواناکانی خۆی بەرەو پێش ببات هەتاوەکو ئەتوانێ. ئێمەش بۆ گرنگی ئەم بابەتە بۆ باسکردن لە کەسایەتی و بەتایبەتیش بزانین ئایا بە کێ دەوترێت کەسایەتی بەهێز، جۆرەکانی کەسایەتی کامانەن و چۆن کەسایەتی خۆمان بناسین ئەمانە هەمووی لەم تەوەرە باس دەکەین بە میوانداری بەڕێز کامەران فەتاح توێژەر کە بە خۆشحاڵیەوە لەم تەوەرە لەگەڵمانە. بەڕێزم مامۆستا گیان سەلامەت بەخێر بێی سەلامەت سپاس بی بۆ بەخێر بێی ئامادەبوونت مامۆستا. لەگەڵمان. بەڕێزم سەلامەت بی سپاستان ئەکەم. مامۆستا کەسایەتی چۆن پێناسە ئەکرێ و کاریگەری چیە بەسەر تاکەکانەوە؟ بسم اللە دەست خۆشیتان لێ ئەکەم بابەتێکی گرنگە ڕاستەکەی بۆ ڕۆژگاری ئەمڕۆ چونکە لە کۆتاییا مرۆڤ پێویستی بە کەسایەتیە و کۆمەڵگاش پێویستی بە مرۆڤی خاوەن کەسایەتیە چونکە لە ناو کۆمەڵگا ئەڵێ هەر کاتێ لە ناو کۆمەڵگایەک ئەگەر مرۆڤە کەسایەتیە گەورەکان نەمان ئەو کۆمەڵگایە وردە وردە بەرەو هەڵدێر ئەچێ لە ناو ئەو کۆمەڵگایە کێشە دروسەبێ قەیران سەر هەڵەدا گرفتی کۆمەڵایەتی دروسەبێ گرفتی مرۆڤبوون دروسەبێ بۆیە من پێم وایە بابەتێکی زۆر گرنگتان هەڵبژاردووە چونکە لە کۆتاییە مرۆڤ ئەگەر هەر شتێکی هەبێ لە دنیاە لە مادە لە بڕوانامە لە هەر شتێکی هەبێ ئەگەر خاوەنی کەسایەتیەکی باش نەبێ شتەکانی لێ وەرناگیرێ یعنی وەرگرتنی هەموو شتێک لە مرۆڤ پەیوەستە بە خودی کەسایەتی مرۆڤەکەوە واتە مەقبولیەتی ئەم مرۆڤە لە ناو کۆمەڵگایە چەندێکە کاتێک کە باسی کەسایەتیەکەین باسی مەقبولیەتەکەین یعنی ئەم تاکە ئەم مرۆڤە لە ناو ئەم کۆمەڵگایە چەنە مەقبولە چەنە قسەی ئەڕوا، چەنە ڕێزی لێ ئەگرن و چەنە خۆشیان ئەوێ و چەنە پێی سەرسامن و ئەمیش چەنە خزمەتی بۆ کۆمەڵگایە کردووە یانی شتێکی مەقابیلە بۆیە ئەتوانین بڵێن کەسایەتی بەڵێ شتێکی ناخی مرۆڤەکانە چونکە هەموو مرۆڤێ لە ناخی خۆیا تموحێکی هەیە حەزی لەوەیە خاوەن کەسایەتی بێ، حەزی لەوەیە کە ڕێزی لێ بگیرێ، حەزی لەوەیە کە قسەی بڕوا. بەڵام بەدەر لەمانە کەسایەتی پێناسەی مرۆڤەکانی بەرامبەرە بۆ ئێمە. یانی خەڵک چۆن پێناسەمان ئەکا. هەموو مرۆڤێ لەناو کۆمەڵگەیا پێناسەیەکی هەیە. ئەم پێناسەیە خەڵک پێی ئەدا. کەسایەتی مرۆڤەکە پەیوەستە بەو پێناسەی کە مرۆڤەکان پێی ئەدەن. کەواتە لێرەیا بچینە سەر ئەوەی کە بزانین کەسایەتی چییە؟ کەسایەتی کۆمەڵی خەسڵەتە، کۆمەڵی تایبەتمەندییە. تایبەتمەندی مرۆڤێکە ڕەنگ ئەداتەوە لە ڕەوشتیا، ڕەنگ ئەداتەوە لە زانیاریەکانیا، ڕەنگ ئەداتەوە لە ژیریەکانیا، ڕەنگ ئەداتەوە لە هەڵسوکەوتیا کە ئەم مرۆڤە کە ئەم مرۆڤە کە قسە ئەکا قسەی لێ وەرەگیرێ. کە ئەم مرۆڤە کە دائەنیشێ سام و هەیبەتێکی هەیە، کە ئەم مرۆڤە کە پێی ئەڵێن ئەم کەسایەتیەکی هەیە کە قسە ئەکا قسەی ژیر ها هەستەکەی کە خاوەنی ژیریەکە گوێی لێ ئەگیرێ. گوێی لێ ئەگیرێ واتە کۆمەڵێ خەسڵەت و تایبەتمەندی ڕەوشتی، ژیری، دەروونی مرۆڤەکانە. یانی مرۆڤە سەیرەکەی مرۆڤی خاوەن کەسایەتی بە کۆمەڵێ سیفەتی ئەناسرێتەوە بە نموونە حەزی لە لاسایی کردنەوەی خەڵک نییە حەزی لەوە نییە لە هەموو شتێکا لە حەزی لەوەیە قسەی هەبێ لە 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 ناو ڕووداوەکانا بۆیە کەسایەتی بەوە پێناسە ئەکرێ کە وەکو لایەنی دەروونی پێکهاتەی جەستەیی و دەروونی ئەم مرۆڤە وەکو شتێکی تەبیعەت وەکو باڵێ زگماکی سروشتی بۆماوەیی ئەم پێناسەی کە ئەکرێت لەو بوارەیە ئەمە پێناسەیەکە و هەموو مرۆڤێک ئەها زۆر جا ئەڵێ ئەڵێ. لەگەڵ خەڵکێکی خانەدانا مامەڵە بکە ئەها خەڵکێک کە خوێنێکی پاکی هەبێ ئەها خوێنێکی خێزانێکی گەورەی هەبێ ئامە پێی ئەڵێن چی ئەمە پێی ئەڵێن تەبیعەتەکە بەڵام لەم لاشەوە ئەڵێن سەیری کە لێرە پێناسەی کەسایەتی مرۆڤەکان دەرەچێ ئەڵێن گەنجێکە کەسێکە با بڵێین کەسێکی ناودارە هەڵەیەک ئەکا ئەڵێن چی ئەم هەڵەیە لە ئێوە ناوەشێتەوە ئەها کەواتە لێرەیا تەبیعەتەکەی تێکدا بۆیە کەواتە کەسایەتی مرۆڤەکە هەم پەیوەستە بە سلوش ڕەوشت و ڕەوشتی مرۆڤەکەوە و هەم پەیوەستە بە چیشەوە پەیوەستە بەو بابەتە بۆماوەییانەی کە مرۆڤەکە بۆی ماوەتەوە. بە پوختی ئەوەی کە باس لەوە بکرێ با بڵێین کەسایەتی چییە؟ کەسایەتی کۆمەڵە خەسڵەتێکی مرۆڤە کە ڕێزلێگیراو بێ لە ناو کۆمەڵگەیا، کۆمەڵگەش کاردانەوەیەکی ئیجابیان هەبێ بۆ ئەم مرۆڤە. کە بتوانێ ئەوە بە کورتی. زۆر باشە مامۆستا کەسایەتی چەند جۆری هەیە و جۆری ئەم کەسایەتیانە لەسەر کاریگەری لەسەر خودی کەسەکە چۆنە؟ ئێمە گە بچینە ناو جۆری کەسایەتی مرۆڤەکانەوە بەڕاستی کەسایەتی زۆرە یانی قسەیەک هەیە ئەڵێ بەقەدەر ئەوەندەی مرۆڤ هەیە لە جیهانا جۆری کەسایەتی هەیە بەقەدەر ئەوەندەی مرۆڤ هەیە لە جیهانا جۆری کەسایەتی هەیە بەڵام کەسایەتیەکان چۆنن یانی ئیسە بە نمونە کەسێکە کەسێکی توڕەیە ئەمە جۆرێکە لە کەسایەتی کەسێکە حەدیە یەک و یەک لای ئەوە کاتە دوو ئەها یەک پێگە کاتە لای دوو یعنی بۆ نمونە ئەم کەسە هەر قسەیەکی کرد ئەبێ قسەی ئەو بێ نەگۆڕ نەگۆڕ یعنی ئێ ئەم جۆرەشی کاریگەری لەسەر مامەڵەی بەرامبەر هەیە لەسەری ها زۆر جا بۆ نمونە ئەڵێ بەخوا ئەم کەسە زۆر ئینکارە بە کەڵکیەوە نایە زۆر قسەی لەگەڵا بکەی کەسمان هەیە کەسێکی با بڵێن عاتفیە کەسی عاتفیە ئەم کەسە عاتفیە با بڵێن زوو ئەخەڵەتێنرێ زوو ئەخەڵەتێنرێ زوو قەناعەتیشی پێ ئەگۆڕدرێ خۆش باوەڕە. خۆش باوەڕە یانی کەسێکی عاتفیە واتە کاتێک کە بە نمونە گوێی لە وتارێکە بێ لە تەلەفزیۆن یەکسەر شوێنەکەوێ گوێ لە وتارێکی پێچەوانەی ئەوەشە بێ یەکسەر شوێن ئەوشەکەوێ یعنی ئەم جۆرە کەسایەتیە کەمتر ژیریەکانی بەکارهێنێ کەسایەتی هەیە با بڵێن کەسایەتێکی قیادیە ها مناڵێک سەیرەکەی هەر لەناو ڕەفیقەکانیا هەر لە خۆی دەڵێ من سەرۆک تیپم ئەگەر سەرۆک تیپ نەبم نایکەم. حەزەکا خۆی ئیشەکان بکا حەزەکا ئەوانی خۆی تر ئاڕاستە ئا بکا. یانی یانی کەسایەتیمان هەیە با بڵێین لاموبالاتە لاموبالاتە با بڵێین سەیرەکەی ئەڵێ تۆ پێناسەی بە تایبەتی بۆ ئێوەی ئافرەتان ئەڵێ کەسێکە ماڵ و حاڵی هەبێ ئەڵێ پێناسەی ئافرەت بە چی ئەکرێ بە بچیتە ماڵەکەی یەکسەر پێناسەیەکەی ئەها بۆ ئەگەر ماڵەکەی شپرز بوو ئەڵێن ئافرەت شپرزە و لاموبالاتە ئەها بەڵام ئەگەر بە بە نمونە کەسێکی جدی بوو ئێسە هەموو شتەکان رێکەکە یعنی سەیرەکەی بە نمونە تۆ ئەچیتە ناو ئەچیتە ژوورێکەوە ئێسە یەنە ئەم ستۆدیۆوە ئەگەر کەسێکی لاموبالات بی با بڵێن هیچ شتێ چاک ناکەی بەس ئەگەر کەسێکی جدی بی یەکسەر چیەکەی با بڵێین ئەو پەرداخە حەزەکەی ئەوەی کە نووسراوە پەیام ڕووی لە کامێرەکە بێ ئەم پینانە ڕێکەکەی چاکیەکەی بۆیە جۆری کەسایەتی بە قەر مرۆڤەکان کەس هینی هەیە ینی بە قەر زیادی مرۆڤەکان بەڵام ماوە تۆ سەر ئەوەی کە ئەم جۆری کەسایەتیان ئایا گۆڕانی بەسەرایەت ئەمە مهمە بۆ ئێمە یعنی ئایا بۆ نمونە کەسێک ئەڵێ من تووڕەم ئێ چی بکەین یانی؟ ئێ باشە کەسێک ئەڵێ من حەزەکەم کەسایەتیم لەناو کۆمەڵگە هەبێ بەس توڕەشم چی بکەم؟ هەندێک شت زۆر گرنگە بۆ بۆ کەسایەتی بەڕاستی یەکێک لەوانە خود ئاگاهی خود ئاگاهی زۆر مهمە یعنی بە نمونە کەسێک توڕەیە ئەم مرۆڤە خود ئاگاهی هەبێ ئەگەر ئەم توڕەبوونەی زەرەری دا کاتە توڕە نابێ ئەها یعنی ناتوانین توڕەبوونەکەی بنەبڕکەین سەیرکە ناتوانین بەس خود ئاگایی ئەتوانی لەو کاتە توڕە نەبێ ئەتوانی لەو کاتە توڕە نەبێ با بڵێن کەسێکە هەڵەی پێ قبول ناکرێ حەدی یەک یەک لایەکەوە کاتە دوو هەڵەی پێ قبول ناکرێ ئێ ئەکرێ ئەکرێ ئەم کەسە لەو کاتی کە کەسێک هەڵاکە لەناو ئەو خەڵکیان نیشتێنێ خود ئاگایە یا بە نمونە. بەرپرسیارێتی یعنی سەیرەکەی ئەڵێ بەرپرسیارەتی شتێک هەڵەگرم ئێ کاتێک کە تۆ بەرپرسیارەتی پەروەردەی مناڵێک هەڵەگری باشە ئەم مناڵە هەڵەیەکی کردووە ئێ ئەکرێ ئەم مناڵە بشکێنی لەناو هاوڕێکانیا؟ کە شکاندت یانی تۆ بەرپرسیارەتی هەڵنەگرتووە بەس ئەگەر مناڵەکەت بانگ کردە لاوە بانگ کردە شوێنێکەوە لەوێم ئامۆژگاری کرد بە تەنیا ئامۆژگاری کرد کاتە تۆ بەرپرسیارەتی کرد واتە خود ئاگایی بەرپرسیارێتی ئەمانە وا ئەکەن کە ئێمە ئەو سلوکە تەبیعیە زگماکیەی خۆمان کە هەمانە گۆڕانکاری تیا بکەین ئەو کاتە واتە هەموو کاتێک سەیرکە ئەخیر قسەمان بکەین هەموو کاتێک ئامانجێکی کەسایەتی بوون لە مێشکی مرۆڤا بێ ئەو کاتە بە پێی سروشت و ڕەوشتی خۆی مامەڵە ناکا یەکێک لە زانایانە وابزانم ئیبن خەلدونە قسەیەکی جوانی هەیە ئەڵێ تۆ مەحکوم نیت بەوەی کە لەگەڵی لەدایک بووی تۆ مەحکومی بەوەی کە ڕەفتاری ڕۆژانەت لە لەسەری ڕاهاتووی یەعنی ڕەفتاری ڕۆژانەی مرۆڤ کە لەسەری ڕاهاتووە ئەوە ئەبێتە پێناسەیەکی مرۆڤەکە واتە پێناسەی مرۆڤ بە ڕەفتار و ڕاهاتنەکانی ڕۆژانەیەتی نەک بەوەی کە لەسەری ڕاهاتووە کە ئەڵێمە جۆری کەسایەتیەکەیەتی. باشە مەبەستمان چیە لە کەسایەتی بەهێز لە کەسایەتی لاواز ئەمە بۆ چی ئەگەڕێتەوە ئەم پێوانە کردنە؟ ئەمە پەیوەندی بە لایەنێکی دەروونیوە هەیە یعنی پەیوەندی بە لایەنی دەروونی و بە دەروونی مرۆڤەکانەوە هەیە ئەڵێ مرۆڤ پرسیارە لە خۆی بکە پرسیارە لە خۆی کە ئەڵێ ئەگەر ئەها ئەڵێ گفتوگۆ لەگەڵ خۆت گفتوگۆ لەگەڵ خۆت بکە بڵێ تێڕوانینمان بۆ خۆمان ئایا ئا ئێستا هەر یەکە لە ئێمە هەر یەکە لەو بەڕێزانەی کە گوێیان لێمانە ئەتوانم تاقیکردنەوەی بکەن پرسیارێ لە خۆت بکە ئایا تۆ قوربانیت؟ یانی هەر بە جدی ئایا ئێستا ئێمە قوربانین؟ ئا زۆر هەندێک خەڵک ئەڵێ من هەر بەکارمەهێنن ئا کورە بەخوا من هەر بە خەڵک بەکارمەهێنێ چەند کردیانم بە پەیژە ئا من هەر وەکو دەستکەلا هەلای خۆماڵە دەستکەلا بەکار ئایا تۆ قوربانیت یان ڕزگار بوویت؟ کاتێک کە مرۆڤ پرسیار لە خۆی ئەکا پێی وابێ قوربانیە، قوربانی دەستی مرۆڤەکانی دیکەیە، ئەوە مرۆڤێکی لاوازە. بەس ئەگەر پێی وابێ کەسێکی ڕزگاربووە، کەسێکی سەرکەوتووە، یانی پێی وابێ ئەو ژیانەی کە هەیەتی لێی ڕازیە. یانی من ئێستا هەموومان جۆرێک لە ژیانمان هەیە، یانی ستایلێکی ژیانمان هەیە و جۆرێک لە ژیانمان هەیە. ئایا پێت وابێ ئەم ژیانە شایستەی تۆیە؟ ئەوە مرۆڤێکی بەهێزی. ئەو کاتەی کە لە ناخا ئەمە دروست ئەبێ ئەنجا ڕەفتارەکان و بە پێی ئەوەی ناخە. باشە مەرجە مرۆڤ ڕاستگۆ بێ لەگەڵ خۆیا لەو بابەتە یان هەندێ کەس هەیە وا نیە بەڵام ئەڵێ وام یانی ها جۆرێک لەم کەسانەشمان هەیە کە ئەڵێ من خۆم بە کەسایەتێکی بەهێزم. ئەوە پێی ئەڵێن فێڵکردن لە خۆ. ئەوە پێی ئەڵێن فێڵکردن لە خۆی ئێمە زانین چۆنە دوو جۆر وێنە دوو جۆر وێنەمان هەیە دوو جۆر وێنە. وێنەیەک ئەمەوێ خۆم وا نیشان دەم یانی ئەمەوێ خۆم وا نیشان دەم سەرکەوتوم ئەمەوێ خۆم وا نیشان دەم زیرەکم ئەمەوێ خۆم وا نیشان دەم بەهێزم بەس یەک شتمان لەبیر نەچێ بەرامبەر با پێشمان نەڵێ هەستمان پێیەکە خۆت چۆنی لە ئەسڵا یعنی زەین چۆنە بەرامبەرمان ئێستا بە نمونە کاتێک کە هەتا هەتا مەسەلەی ڕاستگۆیی یەعنی بڕوا بکە کەم کەس هەیە کە بەرامبەرەکەی قسە ئەکا هەستی پێ ئەکا ڕاستگۆی هەر ڕاستگۆ نیە بەس کاتێ کە پێمان ناڵێن تۆ ڕاستگۆ نیت کاتێ پێمان ناڵێن تۆ کەسێکی لاوازی کاتێ پێمان ناڵێن تۆ شکست خواردوی کاتێ پێمان ناڵێن تۆ هەڵەی بابەتەکە ئەوە نیە ئێمە ڕاست بین بابەتەکە ئەوەیە کە پێمان ناڵێن بۆیە گرنگترین شت بەڕاستی لە ژیانا بۆ ئەوەی ئێمە ببینە کەسایەتیەکی باش یانی داوا لە هاوڕێکانمان بکەین بڵێین داوا دێگەین هەڵەکانمان بۆ ڕاستکەنەوە یانی ئەو هەڵانەی کە هەمانە لە ژیانە بۆمان ڕاستکەنەوە بۆیە بەڕاستی نواندن نواندن هی کەسە لاوازەکانە یانی ئەمە ئەمە هیچ گومانێکی تیا نییە کاتێ مرۆڤێک لاوازە نواندنەکە یانی سەیریکە کەسێکمان هەیە خاوەن بڕوانامەیەکی بەرزە کەسایەتیەکی کۆمەڵایەتی زۆر بەهێزی هەیە سەیرەکەی زۆر تەبیعی لە ژیانا ئەڕوانێ ها زۆر تەبیعی لە ژیانا ئەڕوانێ زۆر تەبیعی مامەڵە ئەکا زۆر تەبیعی هەڵسوکەوت ئەکا بەس خە سەیرەکەی خە مرۆڤە لاوازەکان پێی وایە ئەگەر چاکەت و پانتۆڵێکی لەبەرا نەبێ خەڵک بە بچوک سەیری ئەکا. ئەگەر پێی وابێ ئەگەر با بڵێین قژی بە ستایلێک دانەهێنابێ خەڵک گاڵتەی پێ ئوتومبێلەکەی گرانبەها نەبێ مۆبایلەکەی ئوتومبێلەکەی ئاخر گرانبەها ڤێرژن نەبێ نەبێ. یەعنی سەیرەکەی بە نموونە جاری وا هەیە خەڵکێکەی خانووی خەڵکێکەی ئەڵێ من ئومێدەکەم بەس خانوویەکم هەبێ ئیتر هیچ کێشەیەکم نییە ئێ کاتێک خانووەکە دروستەکا خانووەکە دروستەکا ئیتر یانی پێی وا پێی وایە ئەگەر هەموو ئەو شتانەی وەکو خەڵکی نەبێ خەڵک بە بچووک مامە وێنەی ئەکا بەس لە کۆتاییا بەڕاستی لە کۆتاییا وێنەکە هی ئێستە نییە زۆر باش. وێنەکە گرنگە مرۆڤ بۆ بۆ ئایندەی دروست کا هەر کاتێک مرۆڤ سەیری کە پرسیارەکەی خۆت لە بیر نەچێت هەر کاتێک مرۆڤ وڕکی ئێستای گرت وڕکی ئێستای گرت ئەوە مرۆڤێکی لاوازە. دەست خۆش. بەڵێ. زۆر باشە مامۆستا چەند خولەکی کەم کاتمان ماوە چۆن بتوانین کەسایەتی خۆمان بپارێزین لە سەردەمی ئەمڕۆدا کە کۆمەڵێک بابەت و کۆمەڵێک ڕووداو و بەرەو پێشچوونەکان ڕوومان تێ ئەکات و ئەکات کە کەسایەتیەکان بگۆڕدرێن یاخود کەسایەتیەکان ڕوو لە داڕمان بکات. خۆی وەکو ئەوەی کە پێشتر باسم کرد بەڕاستی مرۆڤ خۆی ئەڵێ مرۆڤ تەنها بە تموح و ئامانجەکانی نابێتە مرۆڤێکی گەورە بەڵام بەڕاستی گرنگە مرۆڤ تموح و ئامانجی هەبێت لە ژیانا کە ئەتەوێ لە کویا پێناسەی باش بکرێیت زۆر مهمە ئەمە یەعنی گرنگترین شت ئەمەیە هەموو مرۆڤێک ئەتوانێ لە شتێکا سەرکەوتوو بێ تۆ ئەتوانی لە کویا خزمەت کەی لە کویا سەرسام خەڵک پێو سەرسام بێ یانی کاتێک بەڵام هەوڵ بدەین لە ناو کەسایەتی خەڵکی دیکە نەتوێینەوە زۆر مهمە یانی ئەتەوێ کەسایەتیت بەهێز بێ ئاها لە ناو کەسایەتی خەڵکی دیکە مەتوێرەوە هەوڵ مەدە وەک خەڵکێکی دیکە بیت چونکە هەر کاتێک هەوڵت دا وەک خەڵکێکی دیکە ڕەفتار کەی وەک خەڵکێکی دیکە مامەڵە بکەی کەسایەتی لەدەسەدەی بۆیە خوای گەورە ئەم جۆرە ستایلەی بە تۆ بەخشیوە ئا بەم ستایلەی خۆت بڕۆ ناو کۆمەڵگا چونکە مرۆڤ بە ستایلی خۆی چوە ناو کۆمەڵگا کۆمەڵگا قبوڵێتی کۆمەڵگا قبوڵێتی کە بە ستایلی خۆمان ئەڕۆین ئەو کاتە ئەتوانین لە شتێکا شارەزا بین من ئامۆژگاریم بۆ خۆم بۆ خەڵکیش ئەمەیە بۆ ئەو کەسەی کە ئەیەوێ بێ بە خاوەن کەسایەتی هەوڵبدەن لە شتێکا شارەزا بن یانی لە شتێکا باش بن لە شتێکا باش بن ئایا لە عیلاقاتی کۆمەڵایەتیا باشە بی لە زانست و زانیاریا باشە بی لە وتاردانا باشە بی، لە لە مۆنتاژیا باشە بی، لە لە بێژەریا باشە بی، لە کەسابەتا باشە بی، بەڵام لە هەموو ئەمانە موهیمتر ئەتەوێ بی بە خاوەن کەسایەتی ببەخشە. ببەخشە. یانی مرۆڤە بەخشەرەکان هەمیشە مرۆڤە گەورەکانن. یانی چۆن مرۆڤە بەخشەرەکان؟ ئێ خۆ من پارەم نییە، من داهاتێکم نییە، خۆ ئەتوانی هەزار ببەخشی. خۆ ئەتوانی قسەیەکی خێر ببەخشی بە خەڵکێک بۆیە هەمیشە هەوڵ بدەن هەمیشە هەوڵ بدەین بەخشەر بین واتە مرۆڤی بەخشەر هەمیشە دەروونێکی بەهێزیشی هەیە هەر بۆ ئەوەی هەر بۆ ئەوەی دەروونمان لاواز نەبێ با ڕۆژانە شت ببەخشین با هەفتانە شتێک ببەخشین بە یەکێک کاتێک کە ئەمەمان کرد ئەو کاتە ئەتوانین چی بکەین و ئەخیر شتیشم ئەمەیە بەڕاستی مرۆڤ پێویستە بە ئاگا بێ لە ڕەفتارەکانی پێویستە بەپێی ئەو واقیعەی کە تێیا ئەژی ڕەفتار بکا نەک بەپێی ئەوەی کە خۆی حەزی لێیەتی چونکە یەکێک لە هەرە کێشە گەورەکان کە زەرەر لە کەسایەتیمان ئەدا بەڕاستی چیە ئەوەیە بە حەزی خۆمان ڕەفتار ئەکەین زاڵبوونی حەزەکانە. زاڵبوونی حەزەکانە گوێ نادەینە دەوروبەرەکەمان ئەڵێن خەڵکی چی پێ خۆشە کەیفی خۆیەتی منیش چیم پێ خۆشە ئاوا ڕەفتارەکەم بۆیە بەڕاستی ئەمە وای کردووە کە نەتوانین کەسایەتی گەورەمان هەبێت. دەست خۆش سپاس بۆ بەڕێز کامەران فەتاح توێژەر کە لەم تەوەرە لەگەڵمانا بوو. سپاس مامۆستا گیان دووبارە بەخێر بێی. دەستی ئێوەش خۆش بێ بەڕێز.